چیتر هەرێمی کوردستان پێگەیەکی ئاسایی نییە بۆ دنیا. بەڵکو ناوەندێکی گرنگ و استراتیژیە لە ڕووی نەخشەی وزە و سیاسەت و جیۆپۆلۆتیکی زیانی. ڕۆڵجەڕ و یاریکەرێکی بەهێز و بڕیاردەرە لە بە دیموکراسیکردنی ناوچەکە و دانانی نەخشە ڕێگەی گەشەسەندنی ئابووری. حکومەتی هەرێمی کوردستان ساڵی 1999 وێنەرایەتی خۆی بە مەبەستی دروستکردنی پەیوەندی لەگەڵ کۆمۆسیۆن و پەرلەمانی ئەوروپا و دامەزراوەکانی دیکەی ئەو یەکێتیە و حکومەتەکانی هۆڵەندا، لۆکسمبۆرگ و بەلجیکا و هەرێمەکانی دامەزراند. یەکێتی ئەوروپا لە دوای واشنگتۆن گەورەترین شوێنە بۆ لۆبیکردن لە ئاستی نێودەوڵەتی. کە لەوێ دەستمان بەکار کرد لەسەر بابەتی جێنۆساید زۆر هەوڵماندا لۆبی بکەین لەگەڵ فراکسیۆنە جیاکانی پەرلەمانی ئەوروپا. ئیتر دواتر شەڕی داعشات، کە شەڕی داعشات ئەو لەوێتەکان گۆڕان. ئەو لەو لحظەوە لەو کات و ساتە ڕاوی دەستمان کرد بۆی کە چۆن ئەمە بتوانین زیاترین هاوکاری بۆ هەرێمی کوردستان ڕاکێشین. نوێنەرایەتیەکەی حکوومەتی هەرێمی کوردستان لە یەکێتی ئەوروپا بەدەر لە دروستکردنی لۆبی و پەرەپێدانی پەیوەندی سیاسی و دیبلۆماسیەکان کار لەسەر پەیوەندیە بازرگانیەکانی نێوان هەرێمی کوردستان و وڵاتانی یەکێتی ئەوروپاش دەکات. هەر گۆڕانکارێک، هەر ڕووداوێک لە هەرێمی کوردستان کاریگەری ڕاستەوخۆ یانە ڕاستەوخۆی لەسەر لەناو یەکێتی ئەوروپاش دێت. هەرێمی کوردستان وەکو یاریکەرێکی گرنگ سەیر دەکرێت. ئەمانە وای کردووە کە یەکێتی ئەوروپا بە گرنگیەوە بڕوانێتە هەرێمی کوردستان. و بەتایبەتی لە دوای شەڕی ئوکراینە و داعش یەکێتی ئەوروپا بڕیارێکی دا بە کۆمەڵێک براری تازی دا، یەکێک لەو برارانە و استراتیژیانەی کە دایڕێژتووە پێدەگوترێت استراتیژی سەربەخۆ ئۆتۆنۆمی لە بڕیاردان و سیاسەتی دەرەوەیان. و لەو چوارچێوەدا هەرێمی کوردستان زیاتر بۆیان گرنگە، پەیوەندی باش لەگەڵ هەرێمی کوردستان بۆیان گرنگە و زۆر بەوازعی زۆر بەزەخی ئەوان دەڵێن کە ئێمە لەگەڵ هەرێمێکی کوردستانی بەهێز داین. فەرماگەی میدیا و زانیاری